Nero istaren hezardan başlayın avandan uçan valikari ahakkaran geçirken içen hivamet keşkeş peken dedes peke sermişe. Festivala 28 گلاویجه لحولیره بره وچو چلاکین تبلیغی لباجار این کردستانی بردوام دکه ملیتاریزه کرنا زیرتر یا کردستان جعالی رژیم و بردوامه برگا دویه یا کتیبا رامانک لتراجدیا یا برایان چاپو بلاو بو دستی و هشتمین سال وگرا در کرنا بریارا بدناویا جیهاد خمینی لدجی گل کرد لحولا پیشوایا باجار حولیری یکم فستیوالا روشحالات کردستان به بشتاریا توایا حزب روشحالات لجیر نامنیشان 28 گلاویجه روژا خوراگری خلق کردستان بره وچو کجمیر پنج یواری روژی 28 گلاویجی 96 هتاوی لاشاری حولیر با آوردانوه لسی و هشتمین سالیه دی خوراگری خلق کردستان لبرانبر فرمانی جهادی خمینی با سر کردستان ریو رسمک لجیر نویش کامندی خوراگری روشحالات بره وچو سرطای ریو رسمکه بسرودی نتوایتی ای رقیبو راگرتنی چند خلکک بیدنگی با ریزگرتن لگیانی پاکی شهیدانی کردستان دستی پی کرد. پاشان پیامی دسته آمادکار للاین مامند روژه و پیشکش کرو دواتر لدریجه ریو رسمکه چندین پیام للاین کسایتی سیاسیکانی بجدار پیشکش کرن که بریتی بونلا پیامی دکتر محمود عثمان کسایتی سیاسی پیامی نوینری سازمانی خباتی کردستانی ایران پیامی کومالی زحمتکشانی کردستان پیامی کومالی شورشگیری زحمتکشانی کردستانی ایران پیامی حزبی دموکراتی کردستانی ایران پیامی هاوریانی پیشو لمره و رسمه دا وفده کی بالای حزبی دموکرات به سرپرستی بریز حسن شرفی جگریس کرتیری گشتی حزب بجداری کردو و تارکی انتیده پیشکش کرد لو تارکی دا بریز شرفی رای گیند ایمالی را کوبی نتوه تاکو آور لدو روداو بدینو یکیان پیروز و یکیان ناپیروز روداو ناپیروزکه اوه یکه لروژی 28 گلاویجده او پیام شوم و فتوان ناروایی که خمینی دش بگلی کرد داری کردو لانجامی دا هر لو روژوه هرشی زوینی و هوایی بی بزیانه با سر کردستان دستی پی کرد فرمانی که سربازی با خاش برکردنی کردستان و نتوی کردو فتوایی که مذهبی با بزاوتنو هندانی بشک لحاو نشتمانیانی شیع مذهب من لدجی کرد اما شوای کرد که کرد دو رگای لبردم دا مایوا یان ملدانواندن بو او هرشو هرشو یان خوراگری هر وحال نواخنی ریو رسمکه دا چندین سرود و کاری هنری للاین هنرمندانی کرد وکو کالی آتشین و میراو نداو گروپی که پیکاتو لهنرمندانی روژاوی کردستان و هنرمندی که کردی باکوری کردستان پیشکش کرا اندام معالیگرین حزب دموکرات کردستان ایرانی لباجار پاوه به بونه یا 25 گلاویجه به آوایه که برفره چالاکی تبلیغی انجام دان روژی شمر رکوتی 28 گلاویج قهرمانانی دموکرات به بونه 25 گلاویج 72 همین سالیادی دامزرانی حزبی دموکرات لدر باسام خیابانی مولوی و خیابانی مرکزی کامل کارو چالاکی هم برای او بر هر و هر رولان اجتمان پرورکانی کردستان هر بو بونه و لشاری کرماشان دستیان کرد به چالاکی تبلیغی او نوچانه که کارو چالاکیان تیده انجام در او بریتین ل در دریج پرکی شرقی تاقوسان و جاده قدیمی کرماشان سپا پاسداران یا تروریست یا رژیم ایران لباجار سقز مجوری چیکرنا چندین بنکین عملیاتیه بریار 8 پایگاه عملیاتی لمناوسیا للاین سپای پاسداران و دروس بکرید که پایگاکانی حاجی اول، هرمیدول، سلیمان کندی تواب و دو پایگاه تر لشیخ سوپان و مرگ نخشینا سرقالی ساز کردنن مالپاری کردستان میدیا لمباره و رای گیند و تایستا دیار نیه که او سی پایگای دیکا لکوی دروز دکریتو به نهینی ماو توا بلام وقت چلکا و خورکانی او نوسی بازیلی و دکن سازگرنی پایگاکان به بریاری سپا زور به خیرائی انجام دادرید که رونه هموی لانجامکانی راسانه روتی ملیتاری زکرنی نوسی سنوریکانی کردستانی روشالات بردوام للاین سپای پاسدارانی رژیم و دریجه هبوو برپرسانی سپای ام رژیمه بردوان باز لگرتن و امنیتی کردنی سنورکان دکنو رژیمی ایران ماوی که بچری و بربلاوی مانوری سربازی برای و دباد
دوای جێگیربوونی هێزەکانی پێشمەرگی حزبی دموکراتی کوردستانی ئێران لا ناوچە سنووریەکانی کوردستانی ڕۆژهەڵاتدا ڕژیم بەردەوام شار و ناوچە سنووریەکان ملیتاریزە دەکات. برگا دویه یا کتیبا دیروکی یا رامانک لتراجیدیا یا براین جا آماده کرنا ماموستا شریف هجاری چاپ و بلاو بو. ام کتیبا که پیشکش کراوه به شهیدانی جولانوی راسانی خورهلاتی کردستان بریتیه لجرانوی چندین بسرحاتی میجویی لپیوندی لگر روداو میجوییکانی کردستان لباشورو روشهلاتی نشتیمن لسرزاری کامل کسایتی و کارکتر که لو سردمدال لشورشکانی ایلول و جولانوی روشهلاتی کردستان بەشدار بوون. ئامادەکاری ئەم پەرتووکە لە پێشەکی کتێبەکەیدا نووسیویەتی نایابی و پڕزانیاری ئەم بەرهەمە لەوەدایەکە دەخاودەق چاوپێکەوتنە لەگەڵ چەندین سەرکردە و شاهید حاڵی سەرەکی ناو ڕووداوەکانی شۆڕشی ئەیلول و جوڵانەوەی ڕۆژهەڵات، واتە ساڵانی نێوان 1955 تاکو 1970 زاینی و بێ دەستکاری چاپ کراون. بەرگی یەکەمی ئەم بەرهەمە لە ساڵی 2010 لە شاری سلێمانی چاپ کراوە و بەرگی دووهەمیش لەم ساڵدا خراوەتە بەردیدی خوێنەرانی. نووسەر لە پەیوەندی لەگەڵ بەرهەمەکەیدا بە ماڵپەڕی کوردستان میدیای ڕاگەیاندووە یەکێک لە هۆکارە سەرەکیەکانی ئامادەکردنی ئەم بەرهەمە بریتیە لە بەرپەرسدانەوەی هەوڵێکی مەترسیداری دوژمنانی گەلەکەمان لەباری بەلاڕێدابردن و چەواشەکردنی مێژووی گەل و هەوڵدان بۆ خەوشدارکردنی ئەم دیرۆکە. جاره کردن لرزبند و ولات جیهان در حق تاوانا سپیکر ناپاره کمارا اسلامیا ایران پلیا یکمین جخاره مسوگر کرد و پیشیار رکبران کرد. دامزراوی نیونتوی بازل لسویس که تایبد لسر پرسی سپیکر نوی پاره و خبت لدجی تروریزم کرده کرد لنویترین راپورتی خوی دابو سال 2017 آشکرای کرد که کمار اسلامی یکمین ولات جیهانه لمر سپیکر نوی پاره و پشتیوانی لتروریزم. بە پێم راپۆرتە لە ساڵی 2012 زاینی بەملاوە وڵاتی ئێران بەردەوام یەکێک لە مەترسیدارترین وڵاتانی جیهان لە پەیوەندی لەگەڵ پرسی سپیکردنەوەی پارە و پشتیوانی لە تێرۆریزم بووە. لەم راپۆرتەدا کە ڕێکەوتی 25 گەلاوێش بڵاوکراوەتەوە پێداگری کراوە کە ئێران لە نێوان 146 وڵاتی جیهان بۆ چوارەمین ساڵی یەک لە دواییەک ناونیشانی مەترسیدارترین وڵاتی لەباری سپیکردنەوەی پارە بۆ خۆی مسۆگەر کردووە. لەم لیستەیەدا پاش ئێران کە ئیمتیازی 8.6 وەدەستهێناوە وڵاتانی ئەفغانستان، گینەی بیساو، تاجیکستان، لاوس، مۆزامبیک، مالی، ئوگاندا، کامبوج و تانزانیا جێیانگرتووە و وەک مەترسیدارترین وڵاتانی جیهان لە پەیوەندی لەگەڵ پرسی سپیکردنەوەی پارە ناسراون. ماوەیەک پێش ئێستاش ڕێکخراوی جیهانی FATF جارێکی تر ناوی کۆماری ئیسلامی لە لیستەی ئەو وڵاتانە دانا کە سەرقاڵی سپیکردنەوەی پارەن. هەروەها ڕێکەوتی 15 گەلاوێژی ئەمساڵ بڵاوۆگی پۆلیتیکۆ لە راپۆرتێکدا بڵاوی کردەوەکە ڕژیمی ئێران لە ڕێگای چەند کۆمپانیای نافەرمیەوە پارە سپی دەکاتەوە. 19 کەس ژە گرتیێن سیاسی یین گرتیگەها ڕەجای شەهرا کەرەجێ دەهەمبەری ڤە گوهاستنا ڤان بۆ ساڵۆنا 10 ڤەکو نەڕزەتی ئەیانکردنێک دەهەمبەری وێ بڕیارەی 23 ڕۆژان گراوگرتن. محەممەد مردانی بەرپرسی زیندانی ڕەجای شاری کەرەج لەسەر بڕیاری بەڕێوەبەری گشتی ڕێکخراوی زیندانەکان 53 زیندانی ساڵۆنی 12 بەندی چواری بۆ ساڵۆنی دەی ئەو زیندانە گواستووەتەوە. ئەم بڕیارە لەگەڵ دشکردەوەی زیندانیان بەرەوڕووبۆتەوە و زیندانیەکان ڕایانگەیاندووە لاگەری گواستنەوەی زۆرە ملیان مان لە خواردن دەگرن. ڕۆژی یەکشەمە 8 گەلاوێژ بەرپرسانی زیندان داوایان لە زیندانیان کردو دەست لە هیچ شتێک نەدەن ژوورەکانی خۆیان چۆڵکەن و لە ساڵۆن کۆ ببنەوە. لەگەڵ خۆڕاگری زیندانیەکان لە بەرامبەر ئەم بڕیارە گاردی زیندان بە سەرپەرستی یوسف مورادی بەرپرسی حیفاظەتی زیندان بە زۆری ڕژاونەتە ناو ساڵۆنەکە و دەستیان بە ئازار و ئەشکەنجەی زیندانیەکان کردووە و بۆ ساڵۆنی دەیان گواستوونەتەوە. زیندانیان بە نیشانی ناڕەزایەتی دەربڕین لەم هەوڵەی بەرپرسانی زیندان دەستیان بە مانگرتن لە خواردن کردووە و داوای گەڕانەوەیان بۆ ساڵۆنی 12 دەکەن. سەرچاوەیەکی ئاگادار لەم بارەوە ڕایگەیاندووە لە نۆژەنکردنەوەی ساڵۆنی 10 40 کامێرای چاوەدێری، 64 دەستگای ژوێدێری واتە شنود لە ساڵۆن و لە هەموو ژوورەکان و تەنانەت لە گەرما و شوێنە بێهداشتیەکان دانراوە. ئەم سەرچاوەیە هەروەها وەشی خستووەتە ڕوو. بەرپرسی زیندان داواکاری زیندانیانی بۆ گواستنەوەی بەشێک لە کەرەستەی زیندانیەکان بۆ ساڵۆنی 10 باشکاندنی مانگرتنەکەیان گرێداوە و
هراشای گواستنوی زندانیانی منگرتوی با جور تاک کسیکان کردوا. هم بلاتیک لباجار ایلامی لجر ناوی پاراستنا ناموس هف جینا خواه کشت. شایی 28 لسر 29 گلاویر جنگ لشار ایلام للاین مردکه و به های کشه بنمالی و کشه ناموسی و کجرا. باوتی سرچاوی که آگادار ام هاولاتی کرده جنکه خوی خنکاندوا. حتی استاش ناسی هیچ کام لبکجو کجرا وکا رون نبوتوا. هلم پیوندی دا روژی رابردو زوتیاری که خلکی گندی بابکتان سر بشاری سقز ترمی جنکی بسوتاوی لنزیک ام گنده دوزی وتوا. قطعی ناموسی به شیوه کشنیک دا گتره که به بیانوی پاراستنی شرف و ناموس دیتا آراوا. به پی ماده 603 یاسای سزادان اسلامی هر کات پیاویک هاو سرکی خوی لحالتی زنا دا ببینه تو بزانه که جنکی بخواستی خوی او کار انجام داوا دتواند هر دوکان بکجه تو اگر ایش بزاند که هاو سرکی ناچار کراوا دتوانه پیاوکا بکجه. جنواند نوچان یا تیش تیوی با آلیکاریا هفکاران مگشت که نوچان ایرو پیشش کرن حتی نجار کردن دن باشد.